بەڕاستی ئەگەر ئەو دەستە ماوە ساخ هیتر ئامادەما پێویست بکە بە من بەو دەستەم بسمەوە بەرەکانی زەنگ هەر بۆم بێکبیتن پوچەلی کەمەوە هیتر سەربەرزی شمۆگەر ئەو دەستە شم بڕواتن هەر بخۆم بە سەربەر دەزانم حقیقەت جەنابی سەرۆک بارزانی هەموو کاتی خەمخۆری پێشمەرگەیە خەمخۆری بنەماڵەی شەهیدانە خەمخۆری بنەماڵەی برینداری وەکو ئێمەیە حقیقەت من لەگەری دانیشتم گفتوگۆیەکمان لەگەریە کرد بەڕاستی زۆر زۆر خۆشحاڵ بووم وتەکانی ئەوەندە زێڕین بوون بەڕاستی وەسف ناکرێت یعنی بەڕاستی من ئەڵێم هەموو کاتێ خودا بیپارێزیت قاچم لە تورکیا براوە شار درایتەوە ئەو دەستم لە تورکیا ئەوەم لە کوردستان براوە ئەو چاوەم ئیتر ئەو چاوەم گۆڕیوە لە ئەسپانیا لە بارسلۆنە لە کەتەلۆنیا گۆڕیویانە ئەو بیبیلێم لە ئەلمانیا گۆڕیوە بەڕاستی ئەو پارچەی جەستەی ماومە ئەوەش هەر پارچەیەک لە شوێنێک لەدەست بدەم و هەر پارچێک بچیتە دەوڵەتێک و دنیاەک من دڵم هەر لە کوردستانە هەر لە کوردستانیش بە تاکید ئەو دڵە پێشکەشی و کوردستان ناکەم و